لە کوێن؟ ئەوە لێرەدان گەورەم. سێ گیرۆدەمان دۆزیەوە، دەڵێن پێش چەند شەو پیاوێکیان بینیوە خوێنی لێ چووە و گوایە چەکیشی پێ بووە، وتەکانیشیان هەر یەک ناگرێتەوە گەورەم. ئەلۆ من ڕایەد ئەحمەدیم دەمەوێت تیمێکی ناسینەوەی شۆناس بێنە ئێرە، نموونە هەڵگرن لە پەڵە خوێنەکان. دەبێت DNA ئەم خوێنە بەراوەرد بکرێت لەگەڵ خوێنی هەڵاتووەکەی بینا ناتەواوەکە کە خۆی هەڵداوەتە خوارێ. باڵێ. شاڕیانی نیایش لە ژێر پردی ویلایەت. دەبێت زوو جێبەجێ بکەن. خودات لەگەڵ. ماندوو نەبی. برواکانی بەم جۆرە نە بابم بوو. بەڕێز نەقیب ئێرەی چۆڵ بوو خۆم بینی. ئەری ئەوە چی ئەڵێن ئێوە مەگەر لێتان بڕابوو بەڕێز نەقیب بروەکانی لەسەرێ بوو بەم جۆرە. قژەکانی چۆن بوو؟ قاوەیی تلیاکیە. ئێ بۆ قسەی خۆڕ دەکەی؟ کەچەڵ بوو بەڕێز گیان کەچەڵ بوو. لاچوو بزانم بەڕێز نەقیب کوڵاو لەسەری بوو هەر قژیژی دیاریش ئەوە بۆ نەبوو. هەر یەکتان شتێک ئەڵێن دواجار قژی بوو یان نا؟ بەڕێز نەقیب تۆ خۆت پیس مەکە بڵێ سێ چوارێک چامان بۆ بێنن پێکەوە بیخۆین ئانجا کارەکان ڕێک دەبێ باشە؟ ئەرێ ئێستا دەچینە بنکە لەوێ دادەنیشین پێکەوە چایش دەخۆین ئەمانە بێنە بەڕێز ئاخر نەقیب. بۆچی؟ ئەی بابا هەمووی فەرموو تاوانی ئێوە بەقوربانت بوو. فەرموو بم فەرموو. لێمان گەڕێ دەی بۆ کوێمان دەبەن؟ نەختێ ئەوەیە ئەرێ هەر ڕەسم بەم بکە شێوە. ئەرێ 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 سمێڵەکانی گەورەتر بکەوە سمێڵیشی بابە بهێڵە سمێڵیشی من من بێڵم بینیم دەی دەی ئەی ئەرێ نا کڵاوەکەش بۆ خوارەوە بابە کڵاوەکەی ئەوە بۆ لە دێ سەرێ هەرچی من بوو ئەڵێم لە ئەڵێ سەرێ وانییە بوو نا بابە هەروەها خوارێ بوو چاوەکانیشی بەم جۆرە نا بوو بابە نا ناکرێ بابا بەم لە جۆرە بوو سەرەوە ئەی چاویشی بابم گەورە بوو ئاه برا یەک بە یەک قسە بکەن ئێ تۆ وەرە پێشێ من بەڕێز ئەرێ بڕواو لاوە وەرە بڵێ شێوەی چۆن بوو وەڵڵاهی دەی من چۆن بڵێم. کاکە ئەمە و شەوار لەوێ نەبوو بڕۆ لاوە. چیەڵێی؟ تۆ بووی؟ کاکە من بیرم دێ سەر و ملی زام و خوێن بوو ئەرێ سمێڵەکانیشی بەم جۆرە بوو. بەم جۆرە نەبوو؟ ئەرێ ئەرێ تۆزێ لەوە چوو ئەرێ ئەرێ ئەوە ئەرێ باشە؟ ئەرێ ئەرێ وەک وام وێنەیە بوو ناپیاو. لوتی بەم جۆرە نەبوو. ئەرێ تەنیا تۆزێک بڵێی نەڵێی پانتر بوو. تۆزێ پانتر. ئاوا باشە؟ ئەڵڵا ئەڵڵا خۆیەتی بەم شێوە بوو نەخیب گیان دەم خۆش. بڕۆ دو ئەو بزانم چیەکەی. ماندوو نەبن ماندوو نەبن. سەلام بەڕێز ڕایت. سەلام. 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 بەڕێز ڕایت برادەرەکەت چۆنە؟ سپاس باشترە. شوکر بۆ خودا. ببەخشە ئیستا کاتت هەیە؟ بەڕێز ڕایت چوار پەنج سەعات هەوڵدان گەهیشتە ئەنجام. مەگەر نابینی من لە ژوورەکەم لە خۆڕا خۆتەکەی ڕایت بەناوە. فەرمانی دا دەستبەجێ. ڕەسمەکە خێرا لە چاپ دەن و بیدەنە مەفرەزەکانی پۆلیس بۆی بگەڕن. بە چاوان. ماڵپەڕی پۆلیس و تۆڕی ئەمین لەبیر نەکەن. بە چاوان. ئەنجا لە پێشینە تاوانبارەکانیش بگەڕێ بزانە چی هەیە. بە چاوان. ئەمەیان تۆ بیکە شاکری. من؟ ئەرێ. بەڵێ قوربان. لێرەی؟ هیچ بووە؟ چیتە؟ هەستە هەستە بچین دانیشتنمان هەیە. باش هەستت. ئەوە تۆ خەریکی چی دەکەی؟ ئەمە بڵێ پێشینەکان ئامادە دەکەین ئیتر؟ وریابە بەڕێزەقیت پێی خۆش نییە کەس دواکەوێ. زووکە. باش هیچمان لە پێشینەکەی نەدۆزیەوە. دەبێ ناوەکەی بزانین. پێم سەیرە چلۆن لە پۆکێت پیسی سابتی کەمپیوتەرەکەی یان لەو کچە هیچ نیشانێکمان لەم پیاوە نەبینیوە. شوقەکەشی یەکسەر گەڕاین هیچمان نەدۆزیەوە. ئەی تاوان بارەکەی نەخۆشخانە چۆنە؟ لە دۆخی مەترسیدارە گەورەم. ئەم وێنەیە خراوەتە بەر دەست مەفرەزەکانی پۆلیس؟ نیازی؟ بەڵێ گەورەم، بۆ سەعاتێ دەچێ. لە ماڵپەڕیش داتان ناوە؟ چەند کات پێسن؟ بەڵێ گەورەم، لە ماڵپەڕەکەدایە. ئەرشیفەکانی پێشوو پشکێنراوە؟ من پشکنیم بەڕێز عەقید. تەنانەت بە دەستیش گەڕام بەڵام هیچ نموونەیەکی تێدا نەبوو. چۆن ئەبێ؟ ئەی تاقیگە؟ من خۆم پاش دانیشتنەکە دەچمە لای دوکتور کەلهۆر. دەی باشە. منیش لە ئەنجامەکەی ئاگادار بکەرەوە. فەرمانتە گەورەم. هیچ بابەتێکی تر نەماوە؟ نا گەورەم. ئێ باشە فورادی. بەڵێ گەورەم. من دەچمە تاقیگە. بەڵێ. دەبینی؟ دیارە هەموو ڕێگاکانی ناسینەوەی تاوان دەزانێ. هیچ شوێن دەستێکی خۆی نەهێشتووە. لە سەرانسەر ماڵەکەش هیچ پەنجەمۆرێکی نەبینراوە. لە خانووەکەشی قاپی سەفەری بەکارهێناوە. زۆرێک فڵچەی دانی نوێ دۆزراوە کە لە قوتوودا بوون و کە هیچیان بەکار نەهێناوە، تەنانەت یەک موو لە شانە و ژوورەکەشی نەدۆزراوەتەوە. پێدەچێت پێش هێرشکردنەوەی سەر بانک سەرجەم شوێن دەستەکانی سڕیوە. وێنەکە چی؟ هیچ سوودێکی نەبوو؟ با، DNA خوێنەکەی بە DNA لادەن نیعمەتی بەراوروو کرا، ئەوانە خوشک و برا نەبوون، خوێنەکەشی AB موسبەتە، تەواو. تەواو؟ ئەی چی؟ هێشتا لە ئێراندا بانکی خوێن و DNA دانەنراوە کە بتوانین خاونەکەی بدۆزینەوە. پەنجە مۆری چی؟ شوێن دەستە خوێناوییەکەی لەسەر بەردەکانە. بەڵێ، لەوانەیە دەستکێشی لەدەست کردبێت. ئێمە جارێ لێرەین. سەلام. تکایە. مامم کەسی سەلام. لایە؟ بەڵێ ئیتر خەریکن گرێبەستەکە واژوەکەن. وای قور بەسەر بووم. بمبورن بۆ ساتێک. ببەخشن. دەبێ بمبەخشن بەڕێز ئەندازیار تکایە کارەکان سبەینێ تەواو بکەین من ئیشێکی زۆر زۆر زەرورم هەیە. ئەوە تۆڵەی چی بەڕێز گیان خۆ ئەمە تەنیا واژووی پێویستە. بەڕێز گیان سبەینێ واژووەکەی دەکەم بۆتان. گوێگرە بەڕێزم لە ڕاستیدا ئامانجی سەرەکی ئێمە پشتیوانیکردنی ئایتی وڵاتەکەمانە ئەگینا کۆپی و بڵاوکردنی بەرنامەکانی کومپانیای ئێوە بۆ ئێمە قازانج و پارەی تێدا نییە. من نازانم بۆچی لە ناکاو ڕای خۆتان گۆڕا؟ بە حەتم وەڵامیان داوە کڕیارێکی باشتری بۆ پەیا بووە. ئەم قسانە چیە بەڕێز گیان من هەمیشە پێزانی چاکەی ئێوەم بەس ئێستا داوای کارێکی لێبوردنم پەلەیە. لێ ئەکەم لەوانەیە ئەو کاتە ئیتر من هاوکاری ئێوە نەکەم. ڕۆژ باش. بەڕێز گیان ساتێ ڕێم بدە بۆتی دەڵێم. بەڕێز گیان برای خۆم کاتم دەرێ بۆتی دەڵێم. بیدە بزانم. ڕووبەرگیشی بە لۆگۆی کۆمپانیای ئێمەیە. ئەمنیش بێم؟ نا نا پێویست ناکا لێرە دانیشە. ئەمانە کامیان باشن؟ دوانەکەی باشە هەردووکی ببە ئەوەش باشە ئێمە هەر ئەمانەمان هەیە ناتەوێ مەیبە. ئەرێ کاک گیان هەمووی هەزارە. ئەوانە فیلم نییە کاکە گیان فیلمەکان لەولایە. ئەمانەت لە کوێ ناوە؟ ها؟ وتم ئەمانەت لە کوێ ناوە؟ مەگەر تۆ پۆلیسی؟ وەڵامم دەوە ئەمانەت لە کوێ ناوە؟ چیڵی تۆ بۆ هاتووی بۆ ئێرە ها چیڵی تۆ تۆ لێم گەڕێ بزانم تۆ ناچۆ بزانم ئەوی شێت. ئەندازیار نیگارین؟ سڵام بەڕێز ڕایت. خۆت خاوەنی کومپانیا نیگارینی؟ بەڵێ بەڵێ کومپانی نەرمامێری نگارین ئیزنم بدەن بمبەخشە دەکرێت لێرا بیکەمەوە؟ فەرموون. سەیری دەکەی ئەوەی بۆ یەک ساڵە ئەندازیاران بۆ ئەم پرۆژەیە هەوڵ دەدەن کەچی کاتی گەشتە ئەنجام تەنانەت لۆگۆی کۆمپانیەکەشیان داوەتە سەر سیدیەکە. خەریک بووم گەڕیبەستی بڵاوکردنەوەکەی واژوو بکەم. ئەگەر برازاکەم ئاگاداری ناکردم ڕەنگە ئێستا بە تاوانی دەستبڕی لێرە بوایەم. ئێوە چۆن ئاگادار بوون؟ لەبەر کارەکەمان دەبێ هەمیشە ئاگاداری بازاڕ بم. دوێنێ بیستم نەرمامێرێکی نوێی حسابداری خراوەتە بازاری قاچاخەوە. ئەمڕۆش دۆزیمەوە بینیم ئیچەکتی خۆمانە. بەڕێز نیگارین، خۆت گومانت لە کەس نییە؟ من دەتوانم گومان لە کێ بکەم؟ جا چۆن دەتوانم متمانە بە کەس بکەم؟ تکایە بمبەخشن. من تەواوی زانیارییەکانم پاراست. بەرنامەکە لە ئێراندا نموونەی نییە. نەرمامێرێکی زۆر پێشکەوتوو بەسوودە بۆ حسابداری. کەچی دەیبینم لەسەر شەقامەکان بە هەزارتمەن دەیفرۆشن. قاچاخی چی بەڕێز نەقیب ئەمانە خۆ فیلمی ئۆسکارە شتی خراپیشی تیا نیە بابە بۆخۆم ئازام. کاکی ئازا ئەم جارە باش خۆت توش کرد جارێ کارم بە فیلمەکانتەوە نیە هەرچەند دێینەوە سەری ئەمە باسی قاچاخی بەرنامەی حیسابداریە. ئەمە یاریە بەڕێز نەقیب بەرنامەی حیسابداری چی؟ تۆ بە هەڵە تێگەیشتوی کاکە خراویتە داوێکی زۆر خراپەوە. یانی چی جا من چۆ بزانم چی تیایە من تەنیا دەیفرۆشم ئە. دەنگت نزم بکەوە زۆر کارێکی باشت کردوە هاواریش دەکەی؟ دەستگیری تاوانە. فرۆشتنی ئەو کەلوپەلە نایاساییە تاوانێکی قورسترە. کەچی کۆپی کردن و فرۆشتنی بەرهەمە زانستی و پەروەردە بەبێ موڵەتی کۆپی ڕایت خۆ خراپتر. نیازی، نامەی عەمەڵی بۆ بنووسە و بینێرە بۆ دادگا. بزانم لەوێش هاوار دەکات یان نا. نا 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 نەینووسی نیازی نۆکەرتم. بەڕێز نەقیب بۆ تووڕە ئەبی دۆ فەرموو دەی فەرموو. دەی باشە. بڵێ بزانم سیدیەکان لە کوێوە هاتووە؟ ناوی ڕەسوڵە ڕەسوڵی بابایی سەرجەم سیدیەکانم ئەو دروستی دەکات من قەت نازانم چیشی تیایە بە گیانی مناڵم قەت سەیریان ناکەم من زۆر ئیسلامیشم بەخودا. بەڕێز نەقیب ئەمە سەیری فیلمەکان ناکات بەستە زمان دابزانم ناوت چی بوو کاکە ئازا. ئەگەر سەیری فیلمەکان ناکەی ئەی چۆن وتت هەمووی براوەکانی ئۆسکار باش بەخوا ئەم دەناسی؟ بێدینەی بابایی هەرچی دەڵێ منیش بە خەڵکی ئەڵێمەوە. ئەمە چێکتانە کە مارکی نگارینی لێیە ئەمەش بابایی ئەرێ کردویە؟ بەقوربانت بم هەمووی سیدیەکانم ئەو دەیهێنێ مەگەر چی تیایە ئەم ئچەکتە یاری کامپیوتری نییە؟ چاکری گیانەکەم. تۆ پرسیارێکت نییە؟ ها جگە لە خۆت بەڕێز نیگارین جگە لە خۆت کەسێکی تریش دەستی دەگەیشتە بەرنامەکان؟ چەند تیم هاوکات لەسەر ئەم بەرنامە و بەشە جیاکان پێکەوە کاریان دەکرد. نموونەی تەواوی چەکتەکەش تەنیا لەسەر کامپیوتەرەکەی خۆم بوو کە ئەوەش قفڵ بوو، پاسوۆردیشی فەقەت خۆم دەمزانی. دڵنیایی؟ بەڵێ دڵنیام. دەمتوانی بازاڕەکە بجوڵێنم. باشە ئیتر نیگەران مەبن. من بەڵێنت ئەدەمێ هەموو هەوڵێکمان دەخەینە گەڕ بەڵکو بتوانین تاوانبارەکە بگرین. ئەمەش تەلەفونەکانی منە. لە شەو و ڕۆژدا هەرچیت بیر هاتەوە کە یارمەتیمان بدات لە خزمەتتام. سپاس. بەڕێز ڕائید. تەواو بووی سەرۆک؟ من چاک نیم گەورەم قەت ناتوانم بمێنم. بینیم لەوێشدا بێزار بووی. بڕۆ وچانێک بدە. بەیانی زوو وەرە کارمان زۆرە بڕۆ. بزانم چۆن دەبم. بزانی چۆن دەبێ؟ یانێ چی؟ گەورەم پێشتر خۆت بەڵێنت دا. دەی مەگەر من بەڵێنم شکاندووە؟ مەگەر من بەڵێنم شکاندووە؟ نا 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 وتم ئەگەر بکرێت. یاساکان خۆت دەناسی. تۆش ئیتر خۆت شارەزای کاری دەزانی چی دەڵێم. بەڵێ گەورەم دەزانم بەڵام زۆر بێزار بووم ناتوانم بۆ هەتایی باشە لێرە هەر بمێنم. چۆنت پێ خۆشە من بەس ئەوەندەم بەڕێز دەسەڵاتە. ڕائید ئێوە دەگەڕێنەوە؟ ئەرێ دەڕۆم بۆ نەخۆشخانە. تەندروستی تاوانبارەکە باش نییە. خستە ژێر بەڵێ لێپرسین. گەورەم. دەست ئاخر ناونیشانی سەرۆکی خۆی درکاند، بابایی. بابایی کەسێکی گرینگ نییە. جۆرێکی پیشاندانە و سیدیە گرینگە بۆتان و پێویستتانە. بەڵێ. ئەگەر ئیشی گرینگتان نییە با من بڕۆم. بەڵێ، فەرموو. ئێ، بۆ کوێ؟ وام دەزانی تۆ لێگەڕێ با ئێستا. پشوو بدات. ئەمڕۆ تەندروستی باش نییە. فەرموو. خوداتان لەگەڵ. ئەمڕۆ چییەتی باش نییە؟ ئەمڕۆ وازی لێ بێنە. گوێت گرت چیم وت؟ دەڵاڵ و دەستکێش سوودی بۆمان نییە. با سەرکردەکەیان بگرین. بەڵێ گەورەم. تۆ هیچی ترت نییە؟ نا گەورەم بە سڵامەت. خودات لەگەڵ. خودات لەگەڵ. کا ناسر کوالێتی باشە یان خراپە ئەگەر خراپە نێبەم ها تاقی کەینەوە. چی تاقی بکەی کامپیوتەرم نیە لێرە بابم کەپرنشینی ملیۆنێرە هێشتا لە زۆر شوێنی دنیا نمایش نەکراوە فیلمی سەر پەردەیە دی بە ژێر نویسی فارسی. ببەخشە کاکە تۆ باباییت؟ بەڵێ فەرموو. پێویستم بە نەرمامێرە، ئچاکت، هی کۆمپانیای نگارین هەتە؟ نگارین نگارین هەمبوو پێم وایە تەواو بووە. بەڵام ئەو کابرایە لە ستارخان دادەنیشێ کاک ڕەزا وتی ئێوە ئەکید هەتانە. کام ڕەزا؟ ئەوەی لەسەر ئەم شەقامە دادەنیشێ خۆی پێی نەماوە. حەوتەی دیکە وەرە منیش پێم نەماوە. کاکە من بێگومان بە پەلەم کە هاتوومەتە ئێرە ئیدی بۆ بڕوانامەی مەستەرە پارەکەشی هەرچەندە بێ دەتدەمێ. گوایە تۆ دەڵێیت من کاروبارەکەم جێ بێڵم لەبەر سیدیە؟ چاکە دەکەیت. مەگەر سیدی چییە؟ نەرمامێری حیسابدارییە زۆرم پێویستە بە پەلەشم. تۆ بڕۆ ئەیدۆزمەوە بەیانی وەرە بیبە. کاکە من دەڵێم زۆر بە پەلەم تۆ دەڵێی سبەینێ وەرە من بە پەلەم دەبێ کارەکەم پێشکەش بکەم چاکە بکە و ناونیشانم بەرێ خۆم دەچم چەند دەیکڕم. دەروقایەمی کاکە مامۆستای هەژارت دەبێ پارەی زۆر بدی ها ئەویشم پێ وتی. پەنجازار باشە 20 هەزارت ئەدەمێ ئێستا یەک سەعاتتر دێم و دەیبەم. باشە دوو سەعاتتر وەرە بیبە. دەستت خۆش بێ. سڵام، ئیشەکەم تەواوە. بۆ دوو سەعاتی تر سیدیەکە دێنێت. گەنجێکی 27 هەشت ساڵەیە. کراسێکی پەمەیی و بەنەوشی لەبەرە. دوای کەوە. باشە بەڕێز نەقیب ئاسوودە بە. داوتە بە نیازی دڵنیا بە. ڕاگەیاندنی گشتیمان بۆی کردووە، بەڵام هێشتاش بنەماڵەکەی نەدۆزراوەتەوە. ئێوە چەندە هیواتان هەیە؟ هیچ بەڕێز ڕایت. بۆیە داوام کرد پێتان بڵێم کە ببەخشن. بەڵێ؟ باشە. نا ئێوە هیچ کارێ نەکەن. من خۆم ئێستا دێمە خوارێ. چی بووە؟ هیچ نیشانەیەکی ژیانی نییە. ئێوەش لەگەڵ ئێمە دێن؟ سلام ئەندازیار گیان. سلام. بابایی تۆ لێرە چ دەکەی؟ مەگەر نەگەیشتە لات؟ با ئەوانە گەیشت دەست خۆش. سامان ئاگادار بە تەواو بوو پێم بڵێ. بەچاوان ئەندازیار. دەی چت دەوێ؟ کوڕێک هاتبوو ئەمڕۆ ئەچەکتی دەویست منیش نەمبوو زۆریش بە پەلە بوو تەنانەت ئامادەیە 50 هەزار تمەن بدات مەگەر چی ئەم ئەچەکتە نەکا نرخی گرانە. نەرمە ئامێرێکە ئەو کابرایە نرخی دەزانێ. هەڵبەت زۆر دەژی ها. باشە داوای چەندی کرد؟ ئێستا دانەکەم بەرە بیبەم ئەو کوڕە دانیشتووە لەبەر دوکان. ئەدی بابایی مەگەر شەیتان لە دووتە ها؟ چاوەڕێت کردبایە سبەی بۆم دەهێنا ئیتر فیلمێکیشم هەیە چاک. دڵنیام بازاڕەکە دەگرێت. سڵاو کاکە. سڵاو. سڵاو. ببەخشە من نەرمامێرێکی ژمێریارم پێویستە بەڵام ناوەکەی نازانم شتێکی باشم دەوێ فەرموون. نوشی گیانت. نوشی گیانت. ئەگەر بۆت دەکرێ یارمەتیم بدەی. ئیزنم دە کاری ئەو پیاوە ڕێخەم ئینجا. ئا باش. باشە چاوی لەو لیستانە بکە بزانم چیم پێ دەکرێ. دەستت خۆش بێ. وریا بە سیدیەکان نەڕوکێن. ئەلۆ سوسان سڵاو بۆ درەنگ وڵامت دایەوە ئەرێ نا دەڵێم دەتوانی بە کەسێکە ئێشەکتێکم بۆ بنێری نا بابە ناچار بووم هاردەکە فۆرمات بکەم بە قوربانت خودات لەگەڵ. بەڕێز بابایی بەڵێ، خاڵم. خەشیزادەم لە نەهێشتنی تاوان قۆڵبەستت دەکەین. چی؟ وەرە لە نەهێشتنی چی تاوان بووە؟ خۆت دەزانیت. چیم وەرە کردووە؟ بڕۆین لەوێ پێت دەڵێن. یانێ چی؟ ئێوە شێت بوون؟ گوایە هەروا وەستان و سەیرتان کرد ئەم کابرایە سیدیەکەی بە پەیک نارد و چوو؟ ئەی تۆ چیت دەکرد پوور هادی؟ گەورەم من نیازیم ناردە ئەوێ لەبەر ئەوەی بابایی منی دەناسی. بڕۆ بەدوای ئیشت. تۆ ئەم کارەت دایە دەستی ئەفسەرێکی فەرمانبەر حیسام؟ قەت ئاگات نەبوو بابە لە ڕێگای ئەو پەیکەوە دەگەینە ئەدرەسی ئەو ژنە؟ ئەم کابرایە کە لێرەیە چیمان پێ بدات کە خۆمان نەیزانین؟ هیوام لێت بڕا پورادی. گەورەم خۆ دڵنیاش نەبووین بامباتە لای تاوانبەری سەرپەل. ئاخری نیشانەیەکی تازەی پێ ئەداین یان نا؟ چارەمان نییە. دەبێ بگەڕێینە دواوە و بە بابەتەکاندا بچینەوە. خاڵێکی تایبەتتان مەبەستە؟ ئەو تاکە نیشانەمان بوو. ئێستا نیشانەمان لێ ون بووە. دەبێ چی بکەین؟ ئێوە ڕاست دەڵێن. نیگەران مەبن، دەزانم چۆن دەست پێ بکەین گەورەم. بەس با زۆری پێ نەچێت. ئەوە نە بۆ تۆ باشە، نە بۆ من، نە بۆ ئەم فەرمانگە تازە دامەزراوە. هەر وایە. بەو کەشەوە کە ئێوە لە دەوام و لە کارمەندان دروستی دەکەن، هەر واشی لێ دێت. ببەخشە، ماوەیەکە بە نیازم لە بارەی ئەو هاوکارییە کە بڕیار بوو بۆ شاکری بکرێت پرسیار بکەم. بە یاساوە هیچ دەکرێت؟ مەرجی پێویست ڕەزامەندی سەرکردەکەیەتی کە خۆتی. ڕەنگە تەواو نەبێت، بەڵام کاری پێ دەکرێت. داخوازەکەی بنووسە. خوداتان لێ ڕازی بێت. نەقیب عەزیزی، من داوام لە ڕێزدار عەقید کرد ئامادەکاری بکەن تا لە کاتی پێویستدا ئێوە لە یەکەی ئێمەدا یارمەتیدەر بن. هەرچی نەبێ ڕۆژ لەسەر ڕۆژ دۆسیەکانمان زیاتر دەبن و. پێویستمان بە هێزی توانا و داهێنەر زیاترە. نەقیب عەزیزی، بەڕێزت کارناسی سەختئامێریت و لە پێشبەرکی نیشانبەریشدا پلەی سێهەمت بەدەستهێناوە. نەقیب پوورهادی هاوکارمە لەم یەکەدا و لەبارەی قۆناغەکانی کاروبار یارمەتی دەدا. پوورهادی؟ بەڵێ گەورەم. دەمەوێ بە هاوکاری نەقیب عەزیزی دۆسیەی کۆپیکردنەکە بە زووترین کات چارەسەر کەن. فەرمانتە گەورەم. فەرموون. فەرمانتە گەورەم. کاتمان نییە، لە ڕێدا باسی دۆسیەکەت بۆ باشە. دەکەم. دەست ئاخر ناونیشانی سەرۆکی خۆی درکاند. بابایی، کاتمان نییە، ئیشەکەم تەواوە، ئاسوودە بە. خوداحافیز. بەقوربان من دووسێ بەرنامەی تریشم دەوێ هەڵبەت ئەمڕۆ ئیتر پێ ناگات ئەرێ سوسان خۆم دێم کاری کۆپیەکە دەکەم ئەرێ ئەرێ ئەمڕۆ زووتر دێم. سەلام. سەلام. ببەخشە فیلمی مێژووی سینەماشت هەیە؟ هەندێکمان لایە چاو لەمە بکە لیستەکەش لەوێدایە. سپاس. شایانی نییە. نا نا ئەم هاردانە ماندووی کردم. دەی باشە دەیکڕم. ئێستا دێمەوە بۆ ماڵ. باشە باشە هەر ئێستا دێمەوە. خواحافز. خانم دەتوانم یارمەتیت بدەم؟ من حەزم لە فیلمی کلاسیکی سینمای جیهانە بەڵام ئەمانەی ئێوە هەمووی تازەیە. بەڵێ بەڵێ ئێمە زۆرتر فیلمی نوێ دەفرۆشین بەڵام ئەگەر لیستێک دابنێی و ئەوەی دەتەوێ بینووسیت بە دڵنیاییەوە بۆتی دێنم. سپاس. لیستەکە دەنووسم و سەردانت دەکەم. تکایە لە خزمەتتام. خواحافز. خواحافز. خەریکە دەچێتە لای سوسەن خانم. سوسەن سوسەن بەپێی ڕاپۆرتەکە ئەم ژنە هەمانە کە کۆپی نوێی بەرنامەی حسابداری بۆی ناردبوو. هات. با لە دوای کەوین. لە دایرەی 17 گوێم لێتە ئێمە لە نشینگەی گومان لێکراوین فەرمانەکە چییە؟ نیشانی شوێنەکە بدەن و لەوێ بوەستن تا فەرمانی پشکنینی ئەو شوێنە لە بەرپرسی یاسایی وەرگرین تەواو. فەرمانتە گەورەم تەواو. وەرە پارویەک بخە بەر دڵێ تا شێوێکی باشت بۆ لێ بنێم. دەستت خۆش خانمەکەم. دەی لێگەڕێ با یەکجاری شێو بخۆین ڕاستی ئیتر. لەگەڵ دەڵاڵەکە قسەم کرد وتی 36 ملیۆن. 36 ملیۆن؟ مەگەر چییە؟ کۆمێدیایە، دەڵێ دەرهێنەرەکەی لە ترسی ئاشکرا نەبوونی فیلمەکەی نەیوێراوە بیخاتە مێهرەجانی فەجرەوە. پارەیەکی زۆرە سوسەن. بەڵام دەژی. بەڵێنت پێدەم پاش یەک حەوتە سەد ملیونمان دەستکەوێت. ئێستا نمایش دەکرێت؟ سبەینێ نمایشی دەکەن. سەیرکە ئسپۆنسەرەکە یەک حەوتەیە یەکسەر وڵاتی بۆ کێڵاوە. ڕیکلامی لە تەلەفیزیون کردووە. هەموو چاوەڕوانی فیلمەکەن. ئەبی بوارەکە بۆ قازانج کردن لەبارە. سەلام. مورادی هەر لێرە بە تا بانگت بەڵێ گەورەم. کێیە؟ ئەندازیار بەرزگەر ساتێ وەرە بەر درگا. بەڵێ سەلام. سڵاو. ڕایەد ئەحمەدین لە نەهێشتنی تاوان. مۆڵەتمان پێیە بۆ پشکنینی ماڵەکەت. چی؟ بیکەوە! وتم بیکەوە! بۆت باشترە خۆت بەدەستەوە دەی. هەرتەوە! بیکەوە! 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 وتم بیکەوە! بۆچی چیم کردووە؟ بگەڕەوە! دەستت بەرزکەوە. بگەڕەوە! دەستت بەرزکەوە بزانم. تۆ تاوانباریت بە کۆپی و بڵاوکردنەوەی نایاسایی بەرهەمی زانستی و فەرەنگی. حەسەن هەمووی کۆکەوە. شتێ بووە؟ سوسەن خان نووسیویە پۆلیس. هەر ئەوە؟ نا، بڕێکیشی بە ئینگلیزی نووسیوە، ئیچ و ئەکت و. ئۆه ئۆه ئۆه، بە ژمێریارییەکەیان زانیوە. بیدە پێم. یەکەی 17، دۆخەکە کۆنترۆڵ کرا. خێرا وەرن بۆ پشکنینی شوێنەکە و ئامادەکردنی ڕاپۆرت. تەواو. ئێوەیش ناچارن لەگەڵ ئێمە وەرن. نا نا هەرگیز من و سوسەن هیچ ماڵپەڕێکمان هاک نەکردووە تاوانی گەورەمان شکاندنی قفڵی نەرمامێرە. کۆپی و بڵاوی نایاساییشی لەسەر زیا بکە. نەرمامێری ئێجێکت نەخراوەتەوە بازاڕ تا تۆ قفڵی بشکێنیت. ئەوەت لەکوێ هێنا؟ ئەوە حەسەن بۆی دەناردین. فەرمانت بوو گەورەم؟ تۆ وتەکانت بنووسە. ئەم دۆسیە یەکسەر تێکی داوم. دەبێ ماڵی تاوانباری هەڵاتووی ژێر و ڕوو بکەیت، ئەوەی جل و ڕۆژنامە و تەنانەت هەرچی بە چاوت بێ نرخ بێت. ئامادەکاری پێویستم کردووە، بەس دەستی بەتاڵ نەگەڕیتەوە. تێگەیشتی؟ بە چاوان گەورەم، ئاسوودە بە. نووسیت؟ جا چی دەکەن؟ من لە بەند دەکەن؟ ئیدی ئەوە لە دەستی دادوەرە. ئەم کارەت بە دزی دادەنرێت و تاوانێکی بچووک نییە. بەڵام ئێچ ئەکت تاوانی من نەبوو. مەگەر سکاڵا لەسەر دۆسیەی ئێچ ئەکت نییە؟ باشە کەوایە دەزانی باسەکە چییە. دەی ئەوەش دەزانیت کە هاوکاری بکەیت لە قازانجی خۆتە. من هیچم نییە بیڵێم. دەی باشە لەوانەیە نازانیت پۆلیس لە پشکنینی ماڵەکەت لە پشتی سەلاجەکەوە هاردێکی external یان دۆزیوەتەوە کە خەریکی پشکنینین. زۆرم پێ سەیرە کەسانی وەک ئێوە کە بایەخی دەیتا دەزانن چۆن لە شوێنێکی وەهادا زانیاریتان شاردووەتەوە؟ بەڵێ. گەورەم، ئەوە ویستیان ئێوەش ئاگادار بن. لە پشکنینی مۆبایلی ئەم ژنە کورتە پەیامێک دۆزراوەتەوە و هۆشداری داوەتە کەسێک بۆ هاتنی پۆلیس و باسی بەرهەمەکەی کۆمپانیای نیگەرانیشی کردووە. هەڵبەت ژمارەی تەلەفۆنەکەمان لەبەردەستدایە و لە هەوڵداین پاش کەمێکی تر ناونیشانی خاوەنەکەی دۆزینەوە. کاتتان ناگرم. سپاس. هێشتاش ناتەوێ قسە بکەی؟ ئەلۆ فەرموون بەڵێ دروستە ئەوان نووسون بەڵێ بەڵێ کێیە؟ تکایە ڕاوەستن پێم وایە لە خەوەستا تکایە. ئەلۆ فەرموون تکا دەکەم بەڕێز نیگارین ئێوە باشن؟ نا من تەنیا ئەمشەو بە هەڵکەوت زوو خەوتم بەڵێ یاخوا خێر بێت نەخۆشخانەی تاران؟ باشە من دەگەمە لات. نا نا بەیانی درەنگ دەبێت هەر ئەمشەو دێمە خزمەتت. نا بابم چ زەحمەتێ شایانی نییە باشە خودات لەگەڵ خودات لەگەڵ. بەبە جەنابیشت فێری بووی. بێهروز ئەوە لە ئیجازە گرتنت ئەمەش لە وچاندان و نووستنتە. ئەو پیاوە هەژارە بۆ خۆی دەڵێ با بەیانی بێت تۆ هەر پێت خۆشە ئازاری خۆت بدەی. دەی خۆ ئەو پۆلیس نییە نرخی ئەم سەعاتانە بزانێت. دەبینم تۆش بۆ خۆت سوودی باش لە کاتەکە دەبینی. بێهروز تۆ ئیتر وازم لێ بێنە ها. تازە لە تەشەرەکانی کوڕەکەدا سوودە بووم. کێ تانادا؟ با تانە لە خۆی بدات. بەو خودایە هەر لەبەر ئەوەی لەگەڵ دوژمنەکەت ئاشت بوویتەوە خەڵاتت دەکەم. دەیکوژێنمەوە ها. ئاخ ئاخ سەیری پسوولەکان بکەوە بەو خودایە خێرت دەگاتێ خۆ تۆ لەسەر کامپیوتر دانیشتی پارە ئێمانەش من؟ بدە ئەرێ. ئاخر چۆن؟ وەڵا زۆر ئاسانە ئینترنێت بەکار دێنی و ئەنجا جوان ئاسان کە لێرە دانیشتووی پارە ئێمانەش ئەدەی. من لەم کارانە نازانم. گیانەکەم دابەشکردنی کارە. ئیشی دەرەوە بۆ منە ئیشی ماڵیش بۆ تۆیە مەگەر من لە ئیشی ماڵەوە ئەرێ یارمەتیت من نادەم دەی ناتوانم. تۆش هەر دەبێ لەم ئیشانە یارمەتیم بدەی هیچ نیە بەو خودایە خۆم فێرت دەکەم هەر زۆر خۆشە ئاوا جوان کە لێرە دانیشیت پارەکەی ئەدەیت ئافەرەم هەر چۆنێ بێ سۆیل منداڵە ناتوانێت خۆی وەرداتە کاری پارە و پسولەوە من خۆم فێرت دەکەم کەیفت لێ دێ بەو خودا بیانووی نیە من دوا من کەوتم. فێری ئەمە نیم بێهروز های لە تۆ. سپاس. بینیم خۆم چەند ڕۆژە لێرە میوانم بە کوڕەکانم وت لەپتاپەکەم بۆ بێنن با لێرەدا بە ئیشەکانم ڕابگەیم. پێش نێوەڕۆ کە خەریکی ئیش بووم کێشەیەکی وا نەبوو. بەڵام دوو سەعات لەمەوبەر کە هاتمەوە سەری بینیم ویندۆزەکە ئیش ناکاتەوە. ئەلۆ سەلام ئومید خەوتبووی؟ ئەوە من ئێستا لە نەخۆشخانەی تارانم لای بەڕێز نیگارین. وا دیارە ویندۆزی لەپتۆپەکەی یەک لە فایلەکانی DLL install ی دووبارەی دەوێ. ئەرێ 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 ویندۆزەکە ئیش ناکات. ئومید من ئێستا لێرە پێویستم پێتە ها. دەبێ تۆش بیت و چاوێکی لێ بکەیت. کەی دەگەیت؟ دەی باشە چاوەڕوانتم. خودات لەگەڵ. ئەوە بەڕێزت وتت کە دیسان و ویندۆزەکە ئیش ناکات مەگەر پێشتریش وا بووە؟ یەک مانگ پێش ئێستا. باشە بۆم بڵێ بزانم چۆن بوو. مانوو نەبن. سپاستان دەکەم. ببورن ژووری بەڕێز نیگارین کامەیە؟ ژووری 207. سپاستان لێ تکا دەکەم. ئەرێ ئەرێ لە نێو هەمان کتێبی بزنس کارتە دوو سێ لاپەڕە بڕۆ پێش ئەرێ پێم وایە هەر لەوێ بێت ئا چاوی لێ بکە لەسەری نووسراوە لەفکردن و دانانی توڕی سیستم و کەمپیوتەر ناوەکەی شت بوو ناوەکەی بڵێ خۆت ئەی دادە بێداد ئا شەریفی شەریفی دۆزی تۆ دێ باشە ڕقەمی تەلەفۆنەکەی بڵێ ببوورە سپاس دەکەم بڵێ بڵێ باش بڵێ ئا سپاس. لەسەر ستارتاپەکەی پرۆگرامێک دانراوە کە لە پێنجی هەموو مانگی زاینیە چالاک دەبێت و ئەم فایلە دەسرێتەوە تا ویندۆزەکەی خراپ بکات. ڕێی تێناچێت بەڕێکەوت بێت. ئەرێ ئامانجی خۆی لەو کارە بووە. بە وتەی خودی نیگارین ماوەی 40 50 ڕۆژێک پێش لە ئێستا کەسێک لە لایەن پڕۆگرامنووسەکانی کۆمپانیاوە هاتووە و هاردە خراپەکەی لەپتۆپەکەی بۆ چاک دەکاتەوە. من بڕێ پرۆگرام لەسەر لەپتاپەکە داناوە کە ڕێ نادات ئەو شتانە لەسەری دابنرێت. دەبێ بیبینم. بۆ پشکنینی ورد کاتم پێویستە گەورەم. ئەلۆ بەڕێز شەریفی؟ سەلام ببەخشە بەم کاتە درەنگە تەلەفونم بۆ کردی من ڕائد ئەحمەدیم لە نەهێشتنی تاوان تاران توشی کێشەیەک بووین و بەنیازم ڕاوێژی بەڕێزت بکەم بۆیە داوا دەکەم بەیانی وەرە بۆ نا بە تەلەفون ناکرێت تکایە سەر لە بەیانی وەرە بۆ ئەوێ پۆلیسی نەهێشتنی تاوان دەزانی؟ بەڵێ بینای ژمارە دوو. لە پرسگە بڵێ بەشی 235 منیش ڕایەد ئەحمەدیم لە خزمەتدام. بۆچی ڕۆیشتیە کۆمپانیا نیگارین؟ ئەوە ئیشمە. ئیشەکەم تۆڕ و نەرمامێری کەمپیوتەرە. من قەت کۆمپانیای نگارینیشم لەبیر نییە. ئەمە ناونیشانی کۆمپانیا نیگارینە. ئەها. بیرم کەوتەوە. دەی ئێستا مەگەر شتێ ڕوویداوە؟ باشە. لە بیرت دێ بۆ ڕۆیشتی ئەوێ؟ هەروەها بەشێکی دەیتای هاردیسکی کەمپیوترەکەی ئەوان نەمابوو. دیسان ناچار بووم لە هەمان شوێن ئیشەکەیان بۆ بکەم. بۆچی لەوێ؟ بڕێ جار وایە. هەندێ خەڵک گرنگی زۆر ئەدەن بە زانیاری سەر کامپیوتەرەکەیان. یانێ قەت پێیان خۆش نییە کە لەبەر چاویان دوور کە بێ. نیگەرانییەکی خراپیش نییە. ئەرێ خۆ منیش ڕازی بووم. هەر لەوێ ئیشەکەم باش بۆیان جێبەجێ کرد. لەو کاتەیا جگە لە تۆ کەسێ تر دەستی لە لەپتۆپەکە دا؟ من بۆ چوار سەعات ئیشی ئەو کامپیوترەم کرد، بەڵام کە تەواو بووم هەموو شتم بە ساق و دروست خستەوە بەردەستی خۆیان. ئەڵبەت هەمووی نا. مەبەستت چییە؟ ئەمە هەر ئەو لەپتۆپەسە کە تۆ لەسەری ئیشت کرد. تکایە بڕۆ سەر ستارتاپەکەی. دەی. دەی پێت سەیر نییە کە پێنجی مانگی زاینیەو بەڵام ویندۆزەکەی بەکارە؟ ئەگەر چییە؟ دەی من تێناگەم. بڕوانە، چل 50 ڕۆژ پێش ئێستا دەچیتە کۆمپانیا نیگارین و بێجگە ئەو کارانەی کە داوات لێ دەکەن، پڕۆگرامێک لەسەر ستارتاپەکەی دادەنیت کە لە پێنجی هەموو مانگێک ئەو فایلانە دیەلت بسڕێتەوە تا بۆ چاککردنەوەی دووبارەی پێویستیان پێت بێت. گەورەم پێت ڕادەگەیەنم بە هاوکاری بەردەستەکەی کۆمپانیای نگارین بڕوارەکانی ئامادەبوونی شەریفی لە کۆمپانیا ئاشکرا بوو یەکەمجار لە دووشەممەی چواری جۆزردان و دواجاریش لە شەممەی شانزدەی جۆزردان کە دەکاتە شەشی جوان. ئومید. لە ڕۆژی 25 ی مانگی مەی ئەم پرۆگرامە خراوەتە سەر و لە پێنجی ژوەن و ڕۆژی هەینی چالاک دەبێتەوە. بەڕێز شەریفی بە ناچار دەبێت دیسانەوە ڕۆژی شەممە سیستمەکە دیسان چاک بکاتەوە. جگە لە چاککردنیش پرۆگرامێکی لێ کۆپی بکەن. ئەوە چییە؟ چی دەکەن؟ ئەوە هەمووی بوختانە. جێ خۆشحاڵیشە لە یادی نامێنێت کە ئەو فایلەی خستوویەتە سەری بیسڕێتەوە. وتت چەندت لەسەری ئیشت کرد؟ من نازانم. نازانی؟ دەی باشە ئێمە دەزانین. ڕێک لەو کاتەی کە سیستمەکە چاک دەکرێت، بۆ ماوەی 12 خولەک ئەم سیستمە ئەمنییە قورسەی کە نیگارین وتی کار ناکات. ئەو کاتەش تەواوە بۆ تۆ یان هەر کەسێکی تر کە بە ئارەزووی خۆی هەرچی دڵخوازیە لەسەر ئەو سیستمە دابنێت. دەی خۆت دەڵێیت چیت کرد یان خۆت دەگری تا ئێمە بەیانی زانیاری تەواو دەست بخەین؟ من هیچم نییە کە بیڵێم. دەی باشە بەڕێزان لای ئێمە دەبێت تا دۆسیەکە ئاشکرا بکرێتەوە. من هیچم باشە نەکردووە فەرموون. بۆچی من قۆڵبەست دەکەن؟ ئێوە هیچ بەڵگەیەکتان نییە کاکە من هەر دەبێ بزانم چیم کردووە دەی؟ فەرموون. لەبیرت بێت کە ئەم بابەتە تەواو بوو هەواڵی خۆشم بۆت هەیە. گەورەم وا دیارە جەنابی شەریفی ئیشی پێتانە. فەرموون. شەریفی درکانی کە پەیوەندی لەگەڵ مێهران جەلیلیەوە بووە. هەر ئەو کەسە کە ناساندوویەتی بە کۆمپانیای نیگارین. پێمان سەلمێندراوە کە ئەو کەسە تاوانباری سەرەکییە. ئابڕوویان لە مەترسیدایە. هێشتا نا. لام پەسەند نییە بێروز. دەبێ بگەڕێینە دواوە و بە بابەتەکاندا بچینەوە. چارەمان نییە. تێگەیشتی؟ بەڵێ گەورەم. نیازی. بەڵێ. لە ڕێگای زانیاری ناسنامەی شارستانی، کارتی بنزین و مۆڵەتی شۆفێری بە شوێنیە بە. ئەدرەس و هەر شتێکی دیکەی بدۆزەوە پێویستمە. حیسام. بەڵێ گەورەم. بە شوێنیەوە بە هەماری کەسێک بە ناوی حەسەن لە کۆپی نایاسایی لەم شوێنە کردووە دابخرێت. هەر ئێستا. خانم. بەڵێ. ئێوەش بە یارمەتی خاتوو نەجەفی دۆسیەکەی سوسەن مورادی و ئیبراهیم زەڕگەر ڕێک بخەن و ڕەوانەی دادگای بەڵێ بکەن. گەورەم. وا دیارە مێهران پێشتر فلاشێک ئەداتە شەریفی بۆ ئەوەی کاتێک خەریکە لەسەر لاپتۆپەکەی ئیش دەکات فایلی پرۆگرامی ئیچ ئیک لەسەری دابەزێت. ئێستاش کە پڕۆگرامی ئێوە لە بازاڕە، بێگومان مێهران جەلیلی بە نایاسایی کەڵکی لێ وەرگرتووە. بەڕێز ڕەید. وەرە. ئەدرەسی خانووەکەی مێهران جەلیلیمان دۆزییەوە. ببەخشە بەڕێز نیگارین. پورهادی بانگ کە دەبێ بڕۆین. ئێوە لێرە بمێنن تا بانگتان دەکەم. سەلام، ماندوو نەبن. سەلام، ئێوەش ماندوو نەبن. فەرموون لە خزمەتم کاکە. ئاغای مێهران جەلیلی لە نهۆمی شەشمدایە. دەمەوێ بزانم لە ماڵە؟ بەڵێ، هەر ئێستاکەش مێوانەکەی ڕۆیشت. ئیزنم بدەن؟ وەڵا سەیرە، بەداخەوە وەڵام نادات. سپاس. شایەنی پلەکانی نییە. هەڵاتن لە کوێیە؟ لە پەنای مەسعەدەکە. تاوانبار خەریکە لە گاراج هەڵدێ. بەڵێ بیستم. وەستە. وەستە. وەستە، وەستە. ئیست! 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 لەسەر خۆت وەرە خوارێ دەستت لەسەر ئۆتۆمبیلەکە دابنێ ئەدەی وەرە دەرێ نەتبیست چیم وت وەرە خوارێ دەستت لەسەر ئۆتۆمبیلەکە دابنێ لەسەر خۆت حیسام هیچی پێ نییە. بژی دەستت خۆش بێت سپاس دەترسم ئەو زامە بێتەوە سۆ با بڕۆین. کەوایە کابراش زانیبووی ها؟ وا دیارە پێش ئەوەی ئێمە بگەین تەلەفونی کردووەتە ماڵ شەریفی و ژنەکەی ئەو پێی وتووە سەر لە بەیانی چووەتە لای پۆلیس ئەقوربانت ئەویش زانیویە چی بووە. گەورەم ئەو نایلۆنە زبڵە کژواوتان دۆزیمانەوە پڕ لە بەڵگەی تاوان بوو. خۆشحاڵم ئەم دۆسیەش سەرکەوتوانە چووە سەر. ئەرێ بەڵام نیگارینی هەژار پاک ڕووخا. بەڵام نەقیب عەزیزی زۆر باشی وت. دەیگوت هەر کارێک ئەوەندەی بۆ سەرمایە دابنێی دەبێ هەر ئەوەندەش وریا بین و زۆری بپارێزین. ڕاستە. بە ئیزنە. خودات لەگەڵ. خوات لەگەڵ. ئێستاش دەبێ بە گشتمانەوە هەوڵ بدەین بۆ دۆسیە ناتەواوەکەمان. حیسام لەبیرت بێ سبەینێ دانیشتنێک ساز دەین با بزانین چیمان دەست کەوتووە. بەڵێ، بێگومان. دەی، بە یارمەتیتان با من بڕۆم. ئۆتۆمبیلەکەم لەو بڕۆ بەرە. خودات لەگەڵ. خوداحافیز. ماندوو نەبی. خوداحافیز. گەورەم لەگەڵ من دێن؟ نا کاکە. خواحافیز. خودات لەگەڵ. ڕاستی ئومید گیان. گیان. من لەگەڵ عەقید قسەم کرد. بڕیار وایە داخوازێک بنووسم کە زوو بە زوو کارەکانت جێبەجێ بکرێت. باشتر وایە بیدەی تایپی کەن. بەڕێز ڕائید دەستتان خۆش بێت من زۆرت سپاس دەکەم بەم هەموو ئەرکەوە هەر لە خەمی مندان. ئەوە شایانی نیە ئێمە خۆشمان دەوێ ئومید گیان. ئەی کەوایە ئەگەر ئیزنم بەی خۆم سبەینێ تایپی دەکەم و ئەیدەم ئۆفیسی بەڕێز دەی هەر نەقیب. چۆنت پێ خۆشە. زۆر هەر سپاست بژی. دەکەم خودات خوات لەگەڵ. لەگەڵ بێ. خواحافیز.